کەین لەو دەڤەرە. ئازاد سڵاوت لێبێ. بەڵێ مامۆستا عەباس سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێزیش بێت. زۆر باشە کەش و هەوای ئەمڕۆی دەڤەری سۆران چۆنە و چ زیانێکی هەبووە بۆ هاووڵاتیان بە گشتی؟ بەڵێ دیارە لە شەوی ڕابردووەوە بڵێین شەپۆلێکی بەخوڕی بارانبارین ڕووی لە ناوچەکە کردووە، بەو هۆیەشەوە لە شەوی ڕابردوو لافاو لە سەنتەری قەزای سۆران دروست بوو، ئاو چوو بۆ ژمارەیەک ماڵ. ئێمە دیار بەرگری شارستانی سۆران ئاماژەی بەوەدا کەوا تەنها زیانی ماڵی هەبووە، ئەو ماڵانەی کەوا لە قەزای سۆران ئاویان چوو بۆ ناو، هەروەها لە شەوی ڕابردووەوەشەوە کەوا ئێستا ئەو شوێنەی کەوا من لێیم ڕێگای سەرەکی نێوان سۆران هەولێرە، دیارە لە شەوی ڕابردووەوە لە کاتژمێر سێی شەوەوە بەهۆی ئەو بارانە بەخوڕەی کەوا هاتووە ڕێگاکە بە تەواوی داخراوە لە نێوان سۆران هەولێر دیارە ڕێگایەکی سەرەکیە قەزاکانی مێرگەسۆر چۆمان سۆران لەسەر ئەم ڕێگایەن و لە بەدیلی ئەم ڕێگایەش لە ئێستادا ڕێگای بێخاڵ بەکاردەهێنرێتن بەڵام دیارە هاتوچۆی سۆران ڕێنمایی بە هاوڵاتیان ئەداتن کەوا لە ئێستادا گەر گەشتێکی زەروریان نەبێتن ڕێگای بێخاڵیش وەکو پێویست نیە وێش مەترسی هاتنەخواری بەردی هەیە من ئێستا ئەو شوێنەی کەوا لێم چەند مەترێکی تر لەمنەوە دوورە کەوا شەلالەی گەلی عەلی بەگە لەو شوێنەیە ناوچەیەکی گەشتیاریە بە تەواوەتی ئەو ناوچە گەشتیاریە چەندین مەتعەم و شوێنی گەشتیاری لەوێ کەوتونەتە ژێر ئاو بە تەواوەتی ژێر ئاو کەوتون و زەرەر و زیانێکی زۆری مادی بەر ناوچە گەشتیاریەکان کەوتووە. تیمەکانی شارەوانی بەردەوام لە هەوڵی پاکردنەوەی ڕێگاکەدان، بەڵام لە توانای ئەواندا نییە پاکردنەوەی ڕێگاکە و کردنەوەی، چونکە بارانەکە زۆر بەخوڕە، ئاوێکی زۆر دێتن و بارانیش لە ئێستادا بەردەوامە کەوا بە لێزمە ئەبارێتن، ئەمە وای کردووە کارەکانی تیمەکانی شارەوانی و بە بەرگری شارستانی ئەستەم ببێتن، بە ئەستەم بتوانن ڕێگاکان پاک بکەنەوە، بۆیە هاتوچۆی سۆران ڕێنمایی بە هاوڵاتیان ئەداتن کەوا بە هیچ شێوەیەک لە ڕێگای گەڵی عەلی بەگەوە هاتوچۆ نەکەن، چونکە ڕێگاکە مەترسیدارە، ڕێگاکە بە تەواوەتی پەکی کەوتووە. بەڵێ زیانی گیانی لێ نەکەوتۆتەوە یان هیچ کەسێک با بڵێن وەکو ئەوەی کە گرفتی هاتوچۆی بۆ دروست بێت لە ناوچەیەکە نەتوانێت دەربازی بێت ئەمە نییە؟ دیارە مامۆستا عەباس خۆشبەختانە زیانی گیانی لە لافاوەکەوە نەبووە تاوەکو ئێستا تەنها و زیانانەی هەن زیانی مادین و هیچ هاوڵاتیەک گیری نەخواردووە تاوەکو ئێستا کەشناسی سۆرانیش ئاماژە بەوە دەداتن کەوا ئەم شەپۆلە باران بارینە تاوەکو ڕۆژی سێشەممە کاژمێر پێنجی ئێوارە بەو شێوەیە بەردەوام دەبێتن بۆیە ئەگەر هاوکارم یارمەتیدەرم بێ کامرمانەکەم نیشانی بداتن ئاوەکە بەراورد بە بەیانی زۆر زیادی کردووە، لە بەیانیدا ئاوەکە ڕێژەکەی کەمتر بوو، بەڵام لە ئێستادا بەهۆی ڕێژەی زیاد زۆری باران بارینەکە ڕێژەی ئاوەکە زیادی کردووە، ئەمەش وای کردووە کەوا ڕێگاکە ئاسەنگی زیاتری بۆ دروست بێت و ڕێگاکە نەبێتەوە. بەرگری شارستانی ئاماژەی بەوەدا کەوا بەهۆی لە ئەنجامی بەردەوامی بارینی زۆری باران ئەگەر بێت و هەر بەردەوام بێت بەم شێوەیە بەشێک لە ڕێگاکانیش بە تەواوەتی تێکدەچن لە گەلی عەلی بەگ بۆتە هۆی تێکچوونی ڕێگاکانیش سەرەڕای ئەوەی کەوا بەهۆی ئاوەوە ڕێگاکان گیراون. بەڵێ ئازاد ئۆمەراوەیی پەیامنێرمان لە دەڤەری سۆران زۆر سوپاس. سکرتێری مەکتەبی سیاسی.